بەڵێ بەڕێزان لە سلێمانییەوە دەچینە هەڵەبجە لەوێ ڕێوڕسمێکی سەبارەت بە گەڕانەوەی ڕووفاتی ئەنفالکراوان چۆمان عوسمان پەیامنێری کێنن لە هەڵەبجە چۆمان سڵاوت لێبێ ئەوەی کە لای ئێوە هەیە لەبارەی گەڕانەوەی کۆمەڵێک ڕووفات زانیاری زیاتر لەوبارەیەوە بەڵام کاتت باش ئەم کاتێ بینرانی کێنن باش دیارە لێرە چەند ڕۆژە رابردوو تەرمی بابڵین ئێسکوپرووسکی سەربازێکی عێراقی لێرە دۆزرایەوە کە ئەم ئێسکوپرووسکانە هی جەنگی عێراق ئێران و دوای چمێوارانی هەڵەبجەن لێرە من شایەت حاڵەکەم لەگەڵدایەکە یەکێکە لەو شایەت حاڵانەی کە لێرە ئەم ئێسکوپرووسکانەی دۆزیوەتەوە ئەگەر پێم بڵێ کاک جوامیر نابێق لێرە ئەم ئێسکوپرووسکانە هیچی بوونکە ئێوە دۆزتانەوە بەڵێ ئەمەی شەڕی عێراق ئێرانە هی زەمانی زوو ئیتر بە بۆنێ شەڕی جەنگی عێراق و ئێران و هی حکومەتی بەعسیوە پاشماوەشتی زۆر لێ ئێسک و پرووسک و بڵێن تەقامەنی و شتی زۆر لێیە ئەو ڕۆژە کە تەرمێکمان دۆزیەوە هەنێ جلوبەرگوشتی لێبوو ئەمە جلوبەرگوشتەگەیەتی ئەمانەی لێبوو هەنێتری لێبوو ئەوانیان بر ئاسایش و پۆلیس ئەمانەشی لێ ماوە هەرینی ئەو تەرمەیە بەڵام بەس هینەکەی بوو سەری نەبوو بەڵام بەس هەیکەلەکەی بوو سەری ئەو سەربازە عێراقی هێشتا نەدۆزراوەتەوە بەڵام بەس لاشەکەی دۆزراوەتەوە لەگەڵ جلوبەرگووی نەکەی ئەگەر پێم بڵێ لێرە چیتر تۆ کاتێک گەڕای پێشەوەی کە ڕاستەوخۆ بکەین کۆمەڵەشتی دیکە دۆزیوە ئەم ئێسکەم دۆزیوە لەگەڵ ئەو هەنە جلوبەرگەی ترا و ئەمەش هی سەربازە هەرماوە هی زووە هی زەمانی بەعسیە ئەم شتانی دیکەی کە لێرە کاتێک گەڕای هەر لێرە بە چیتان کاتە لێرە دۆستان و جووتان نەکرد یا چیتان بەڵێ ئەمە جووتمانەگەر دۆزیمانەوە شتی زۆر لێیە بڵێن ئەم ناوەشتی زۆر لێیە تەرموشتی لێیە هەر هی زووە هی زەمانی بەعسیە ئاوا ئەم ناوە بگەڕێن شتی زۆر لێیە پێشەوەی کە بێم ڕاستەوەکەم بگەن لێرە بێ وتت لێرە چەند ساڵی پێش ساتەن پێویستی وڵاتی دیکە دۆزراوە بەڵێ پارەگەل لەو چاڵا تەرمێترمان دۆزیوە شتەکانی لێبوو کە لەسەر و هەیکەل و شتەکەی لێبوو وەر ئاسایش و پۆلیس ئەوی برد ینی لێرە گومان دەکرێت کە هەر ئێسکوپرووسکی دیکە لێبوو ڕۆژانە مانگەسانە لێرەتان شتەکە دوازن بەڵێ ساڵانە ڕۆژانە مانگانە زۆری لێیە بگەڕێی زۆری لێیە تەرموشتی زۆر لێیە ینی لێرە ئەم ئێسکوپرووسکەی کە برا سەرەکەی تا ئێستا نەدۆزراوەتەوە سەرەکەی تا ئێستا نەدۆزراوەتەوە بەس لاشەکەی بووە لەگەڵ جلوبەرگەکەیە لە کاتی جووتکردنامەتان دۆزیوە بەڵێ لە کاتی جووتکردنا بوو هاتە دەروو باشە زۆر سپاس ینی ئەوەی کە هەیە لێرە بەش لە هاوڵاتیان پرسیارم کرد کەمێک پێش ئێستا کە پرسیاری ئەوم کرد کە لێرە ئەو تەرمی سەربازان لێرە چۆن دۆزراوەتەوە ئەوان ئاماشە بۆ کە ساڵانە بەهۆی جووتکردنی جووتیارانەوە لێرە ژمارەیەکی زۆر ئێسکوپرووسک دەدۆزنەوە بەڵام بەهۆی ئێوە کە جەنگی عێراق ئێران بەسەرداهاتەوە لێرەوە هیچی مابەرانی هەڵەبجە ینی بەشێک لە هاوڵاتانە وتیان ڕەنگە ئێرە ئەم هاوڵاتە نەکوژاوێ بەهۆی ئەوەی کە لێرە ئاویستۆتی خۆی دەرباس بکات چونکە ئەم ناوچەیە بە درێژایی ئەم ناوچەیە ئاو بووە ینی ڕووباری سیروانە کە تا گوندی تەپەگوڵاوی بەشەوەیەکی بەردەوام ئاو هەبوو ینی لێرە نەیتوانیوە لێرە دەربازی بێ و بەشێک لەوانەی کە توانیوانە مەلەوانیان زانیوە لێرە دەربازیان بووەکە لە کاتی جەنگەکەیە بەڵام لێرە بە هەندێک لە وڵاتانە بابڵ هەندێک لەو سەربازانە نیانتوانیوە دەربازیان بێ بەشێکی زۆر ئێسکوپرووس لێرە ینی پار ئێمە بەمان تیم و شەیدان ئەلفاکرا بەڕۆبراتی شەیدان و ئەلفاکراوەکان لێرە بابڵ ئێسکوپرووسکی هاوڵاتی سەربازێکی عێراقی دیکەیان دۆزی ئەم ڕۆشتن پێرێ لێرە ئەم هاوڵاتیە کە هاوڵاتی گوندی تەپەگوڵاوی و لێرە بەهۆی جووتکردنەوە لەم زەوێدا ئێسکوپرووسکیان دۆزێتەوە خۆی دەڵێ ینی ساڵانە ڕیان لە ئێسکوپرووسکی سەرباز عێراقی دەکەیەوە پێویستە حکوومەتی عێراق من کەمێک پێش ئێستا لەگەڵ بەڕۆبەری ناحیەی سیروان قسەم کرد ئەوان ئاماژە بۆکەن کە دوێنێ کە سوکاری ئەو سەرباز عێراقی لێرە بوون بەڵام ئەوەی کە جێی تێڕامانە لێرە ئەو هەویەی کە پێی بووە ئاراست ینی تێ هیچ شێواوێکی پێوە دیار نەبووە ینی تا هەویەکەی بە کامل بە وەکو ئەوەی کە تازە دروستکرابێ لە هەویەکەی دۆزراوەتەوە هەویەکەی تەواو بوو ئەگەر بێم وڵات بەڵێ هەویەکەی تەواو بوو ناوی تەواوی لەسەر بوو ناوی چواری شتەکانی هەمووی ڕێکوو پێک بوو ینی تێک نەچوو بوون بەڵێ هەویەکەی تێک نەچوو بوو بە بۆنەی جلوبەرگوشتەکەی و تێک نەچوو بوو ینی ئەوەی کە بەو هەویەیە کە ناسراوتانی لە جیرفانیا بووکە بابڵێن جلە سەرباز عێراقەکانیشی تیا بۆ من دەگەڕێم وڵاتەوە
بەڵام چۆمان من پرسیارەکەم بۆ دروست بوو ئەو ئێسکوپرووسکە هەرچەندە من پێشتر هاوکارانم لە کۆنترۆڵ ئاماژەیان پێدا سەبارەت بە تەرمی ڕووفاتی ئەنفالکراوان بەڵام ڕاستییەکەی وەیە کە ئێسکوپرووسکی سەربازێکی عێراقی لە سەردەمی شەڕی ئێران و عێراق لەو گوندە دۆزراوەتەوە بەڵام ئێسکوپرووسکەکان هێشتا لەوێن کەی هەڵەگیرێتەوە دام و دەستگای پەیوەندیدار تونەتە ئەو شوێنە یاخود سەبارەت بە ناسنامەکەی باسیەوەتان کرد خەڵکی کوێیە بە دیاریکراوی کێیە گەڕێنرێتەوە بەڵێ ئارات ئەوەی کە ئەمە وڵاتی ئاماژە بۆ کرد ئێسکوپرووسەکانی بەشێکی هەڵگیراون یعنی لە خوارەوەی ئەوە تەنانەت سەری پێوە نەبووە کە ئەو سەربازی عێراقی پۆلیسی ناحیەی سیروان بەڕبراتی ناحیەی سیروان هاتوونەتە شوێنەکە لێرە ئێسکوپرووسەکانیان هەڵگرتووە ڕەوانەی پزیشکی دادوەریان کردووە و هاوکات لە پزیشکی دادوەری دوێنێ لە بە ئێمەیان ڕاگەیاندووە دوای ئەوەی هەواڵەکان بڵاوکرایەوە کە سوکاری ئەو هاوڵاتیاتن کە خەڵکی شاری سلێمانی سەرباز عێراقەکە و هاوکات دوێنێ هاتوون بۆ کە بکرێت چکە بابڵێن دادگای هەڵەبجە و لیژنەی دادوەری بەڵام لیژنەی پزیشکی پێویست ڕکارەکانی خۆیان تەواو بکەن ئەو جا تەسلیمی کە سوکارەکەی بکەن چونکە پێشتر بەڕبراتی پۆلیسی هەڵدر بانگەوازی بۆ کە سوکارەکەی کردبوو کە پێشتوزە بەڵام لێرە ئەم هاوڵاتیە کاک جوامێر ینی بەر لە ڕاستەوخۆکە لێرە گەڕاین شوێنی ئەو ئێسکوپرووسکی و ئەو سەرباز عێراقی شتی دیکەمان دۆزیەوە یعنی ئەو وتی بەس سەرەکەیان نەبردووە ینی ئەو سەری لاشەی ئەو سەرباز عێراقی لێرە ماوەتەوە و بەس تەنها ئێسکوپرووسەکەیان بردووە کە خواری لاش بەڵێ نەوەڵانە دۆزراوەتەوە بەس گومانەکە هەر لە شوێنی خۆیا بێ بەس لەمە بۆ خواری بوو سەرەکەی نەبووە بەڵام ئیتر جلوبەرگشتەکەشی تیا بوو بردیان ئەمە پرسیار ئەوە بکەم ینی پۆلیس بە وردی گەڕابووی کە سەرجەمی وگەرێتەوە یاخود ئەوەیە کە پێویستە ورتر بگەڕێ لەم زەویدا کە بۆ ئێسکوپرووسکی سەرباز تریا هاوڵاتی بەڵێ پێویستە ورتر بگەڕێ بە دوای شتەکانی تریابی دۆزنەوە و بەڵێ چۆمان عوسمان پامێری کێنێن لە هەڵەبجەوە سپاس بۆ زانیارەکانت